ئەوتا هاوڵاتیە بینی بەسەر شەقاما ڕوا ئاڵای کوردستانی بەدەستەوەیە. ئەمە دیمەنەکانی ئێستایە. کاتێک بە سەوەڵەکە تێپەڕیت بەدەر لە خۆپیشاندانەکان ئەو کەسانەی کە کاسبکارن لەسەر شەقامەکە ئاڵای کوردستانیان لە سەرجەم شوێنەکانە داناوە هەر ئەڕۆیت و ئاڵای کوردستانە ئەمەش بۆ پاڵپشتی لە کوردانی ڕۆژئاوا و یەکگرتووی کورد نیشانەیات هەمووشیان گۆرانیان خستووە سەر و هەمویان خوێنیان قوڵپەیە بۆ هاوکاری کوردانی ڕۆژئاوا من پێم خۆش بوو یەکەم جار لێرە دەست پێ بکەم خاتوو سڵاو لێ بێ چۆن بوو ئاڵای کوردستانتان دانا؟ ئێمە وەکو کوردێک بۆ پشتیوانی خوشک و برا کوردەکانمان لە ڕۆژئاوا هەموو کات ئێمە لە پشتیانین ئێمە هەمومان هەموو کوردەکان ئەبێ لە پشت یەک بین هەمومان یەک پارچەین بژی کورد. ئێوە چۆن پاڵپشتی ڕۆژئاواکەن کوردانی ڕۆژئاواکەن؟ بە هەموو شێوە پاڵپشتیانەکەین ئەوەی لە توانامانە ئەیکەین بۆ ئەوەی کە هەموو کات یەک دەست و یەک شانی یەک بین ئیشاڵا هەموومان لە پشت یەک بین. دەی خوانەتان بڕێ سپاس بۆ ئێوە ئەوەی بینن لە هەموو شوێنەکانە ئاڵای کوردستان دانراوە جا ئێرەش کە ئەو کەسە دەست گێڕانی لێیە کە عەرەبانەکانی لێیە هەمویان ئاڵایان داناوە و بە گۆرانی ئەو گۆرانیانەی کە لێسادا ترێندن لێسادا هاوڵاتیان گوێ لێگرن بە تایبەت گۆرانیەکەی نازی عەزیزی ئەوەی کە زۆرترین کەس لێ ئەیا لێرە ئەمە یەکێکە لەو شاورمانەی کە ناوی شامی پێوە بوو وابزانم ناوەکەی داپۆشی و ئاڵایکی کوردستانی لێیاوە بۆیە وای لێ هاتووە کە تا ئێستا چەند شوێنێک ناوەکانیان گۆڕی ئەو ناوانەی کە هەبووە لەسەری ناوەکان عەربی بووە یا شتێ بووە گۆڕیویانە سڵاوە لێ بێ چۆی تۆ ناوەکەتان گۆڕیەوە ئەرێ وەڵا چی بوو ناوەکەی ابن الشام بوو ابن الشام بەڵێ کردوم بە کوبانی کوبانی بەڵێ بەڵێ کردی ڕۆژاوا کردو بە کوبانی خۆ خەڵ شوێیت خەڵکی قامیشلۆ قامیشلۆ بەڵێ بەڵێ کەس و کار ئێستا لە قامیشلۆیە بەڵێ وەزعیان چۆنە وەڵی لەخوا بەزیابە قسەو لەگەڵا کردوون ئەی چۆن ئارێ وەڵا وەڵی شەڕە شەڕە ئارێ وەڵا دەی بە هیوای ئەوەی کە کورد سەرکەوێ قوربانت سپاس بۆ هەر تۆ سەربەرزی سپاس بۆ ڕێزەکە و ئەوەی کە هەیە لە لە شوێنێکی شاری سلێمانی و بە گشتی لە کوردستانەوە ئەڕۆی مووقفی تایبەت ئەبینی بۆ ناوە ئەو کەسانەی کە هەیە کە لە کاسبکار لە خەڵکی ئەتیادی لە ئەو خەڵکە خەڵکاساییەکان لە بۆ لە سیاسەتمەدار لە مامۆستای زانکۆ لە هەموو چین و توێژەکان هەمووی هەڵوێستی خۆی دەرەبڕێت هەمووی لە دەنگیان لە پاڵ یەکایە بۆ کورد بوون ئەوتا هاوڵاتیە بینی بەسەر شەقاما ڕوا ئاڵای کوردستانی بەدەستەوەیە ئەمە دیمەنەکانی ئێستایە جارە قەرباڵخیش نەبووە بە تەواتی سەوڵەکە لێرە هاوڵاتیان هەمویان یەک دەنگ یەک هەڵوێست بۆ پاڵپشتی کوردانی ڕۆژ ئاوا هەمووی هەوڵەیات خۆپشاندانەکان بەردەوامیان هەیە سەرجەم چین توێژەکان بەشداری تیاکەن لە سەرجەم کوردستانەوە کاسبکارانیش بەشێکی دانەبڕاون لە هاوڵاتیان بۆیە ئەوانیش باڵواسینی ئاڵای کوردستان پاڵپشتی لە کوردانی ڕۆژئاواکەن.